کاک ئارمین حوسێنی بۆ خۆشبەختی کاک ڕامی ڕەزایی بۆ خۆشبەختی بووک و زاوا هەربژی لەلایەن مامۆستا فەرزادی ئەمینی مامۆستا فەرزادی ئەمینی پێشکەشی بۆ مامۆستا عوسمانی هەورامی بۆ کەڵا هونەرمەندەکەی هەورامان بۆ مامۆستا حەمەی خۆشەوی بۆ کاکە حەمەی خۆشەویست بۆ دوو کەڵە هونەرمەندەی هەورامان هەربژی. ئاغا فەرشادی ئەحمەدی بۆ ئاغا محەممەد ڕەشیدی لە کرماشانەوە هەر بژی بۆ کاکە محەممەد ڕەشیدی کاکە یاسر باقری تایبەت بۆ مامۆستا فەرزاد یەمینی بۆ مامۆستا فەرشاد یەمینی بۆ ئیمپراتورەکان پاوە بۆ ساداتەکان پاوە کاکە یاسر باقری بۆ کاکە ئیبراهیم باقری بۆ کاکە یاسر مرادی بۆ کاکە یاسر باقری. کاکە یاسر باقری بۆ کاک ئامار مۆلەنایی کاکە یاسر باقری بۆ بێنا مستەفایی کاکە یاسر باقری بۆ مامۆستا بێنامی قەمبەری عەمار بۆ حەزرەت عوسمان بۆ حەزرەت عوسمان هەورامی عەمار بۆ کاک عوسمان هەورامی سعید مهدی زادە بۆ مامۆستا عوسمانی هەورامی بۆ مامۆ شێرا هەربژی نازر پارچە فرۆش بۆ بکوزاوە نازر بۆ بکوزاوە نازر بۆ بکوزاوە نازر بۆ پەرویزی ڕۆحانی نازر بۆ فەریدی بێهدی نازر بۆ ئارمان نازر بۆ بکوزاوە. وایسن بە گوشی مۆبایل بە دوربین شخصی فیلم بەداری نەکەن بە گوشی مۆبایل بە دوربین شخصی بە حەج نوان فیلم بەداری نەکەن نازر بۆ بکوژاوە نازر بۆ بنەماڵەی ڕزایی هەربژی ئەکبەری براهیمی بۆ بنەماڵەی ڕزایی بۆ کاک ئەڵماس ڕەزایی بۆ مامۆستا عوسمانی هەورامی ئاغا ئەکبەری ئیبراهیمی بۆ مامۆستا عوسمانی هەورامی بۆ کەڵا هونەرمەندەکان هەورامان هەربژی سەی ڕەسوڵی بۆ خەزورەی بۆ محەممەد غەریب سابری تایبەتی لەلایەن زاوای زێڕ بۆ تواو مێمانەکان بۆ بەخێراتن لە تەک تەک مێمانەکان زاوا تایبەتی بۆ مامۆستا فەرشاد یەمینی بۆ مامۆستا فەرشاد یەمینی زاوا بۆ مامۆستا فەرشاد یەمینی بۆ مامۆستا فەرشاد بۆ باوکی زەحمەتکێشی خۆی بۆ کاک ئەڵماسی ڕەزایی بۆ تواو پاوەییەکان بۆ تواو پاڵەدانیەکان بۆ خاڵۆکانی بۆ مامۆکانی. دڵی ڕێبای شوخ و شەنگێ لیبیۆخی گوڵ لیبیۆخیێ گەری دەلی شیوە دەیبۆخیێ ئازیزی توا بە چاو شێرێکەوە هەری وەگی سوارێ ئینۆخیێ. دەلایەن عەمار بۆ پیرایشێ سی بۆ بێنامە ڕایشکار بۆ بێنامە ڕایشکار عەمار هەر بژی ئاغا سەنجەر سەقین تایبەتی بۆ نەسیر جەرسەقین بۆ مامۆستا فەرزاد ئەمینی ئاغا ئەکبەر ئیبراهیمی بۆ مامۆستا عوسمان ئەورامی بۆ عەمار ڕەزایی بۆ بنەماڵە ڕەزایی ئاغا سعید مێدیزادە تایبەتی بۆ باوکی بۆ کاکە نەسروڵڵا مێهدیزادە مێران ڕەشیدی بۆ برای دقلو بۆ شاران پەیکەری خۆشەویست بۆ زاوای دامنزەر ئارەزوی خۆشبەختی ئاغە دۆخێری بۆ بوک و زاوا بۆ شایەنی خانی بۆ ڕامینی خانی تایبەتی بۆ شارامی پەیکەری ئارەزوی خۆشبەختی بۆ بوک و زاوای خۆشەویست ئاغە سعید ڕەحیمی بۆ سیروان ڕەحیمی بۆ ئامۆزاگە خۆشەویستەکەی بۆ سام موزیک هەربژی ئاغا کەریم کەریمی بۆ مامۆستا عوسمانی هەورامی بۆ بنەماڵەی بوکوزاوا بۆ بنەماڵەی بەرز و بەڕێزی ڕەزایی لە تەرەف کاکە یارەحمەو بۆ کاک ئەڵماس ڕەزایی بنەماڵەکەی بۆ بنەماڵەی بوکوزاوا کاکە یارەحمەو ئەولا ئاغا نوری مێتیزادە بۆ بەخێرهاتن لە بنەماڵەی بوکوزاوا کاکە نوری هەر بژی. ماڵانمێ کاکە نوری مێتی زادەی خۆشەویست بۆ مبارەکبایی لە بووک و زاوا بنەماڵەی خۆشەوی بووک و زاوا تایبەتی بۆ کاک ئەڵماس ڕەزایی کاکە سەلامێتی زادە بۆ بووک و زاوای خۆشەوی بۆ بنەماڵەی بووک و زاوا تایبەت بۆ کاک ئەڵماس ڕەزایی هەورامی بەزم هەورامی هەورامی کاکە دانیل مێتی زادە بۆ بووک و زاوا بۆ بنەماڵەی خۆشەوی بووک و زاوا بۆ کاک ئەڵماس ڕەزایی هەر بژی کاک ئامیر دەژنی بۆ سێ نەفەر چۆپی بۆ مامۆستا عوسمانی هەورامی بۆ بووک و زاوا داریوش مێدی بە تایبەت بۆ بووک و زاوا بۆ توای داوەتیەکان بۆ تەکتە مێمانەکان هیوادار تەڵتان لێ نەچوێت نە ئیشەڵا. پێشکەشە بە مامۆستا عوسمان هەورامی بە تایبەت مامۆستا حەمەی هەورامی و بۆ تەواوی داوەتیەکانی کاک ئەڵماسی خۆشەویست. ئاغا سێوان خانی بۆ خۆشبەختیاغە بەخێری بوو کوزاوە ئاغا سێوان خانی بۆ بوو کوزاوە ئیسۆپ دانش مێری بە تایبەت بۆ سەلام مێدی بۆ نوری مێدی بۆ بنەماڵەی مێدی زادە ئاکەمێ دەگمەنە دواو حەسەن جەرسەقی بۆ حسێن ڕەسوڵی بۆ حەمە غەریو بۆ نەسیر جەرسەقی. ئەڵڵا هەی سەرکەوت کاشتەری بۆ بن گەورە ماڵی بەرزان دەژنی بۆ نەرمان دەژنی و چابانوەکەی بۆ ئەمیر دەژنی بۆ شاهین دەژنی سەرکەوت کاشتەری بۆ خاڵۆزاکان خۆی. بۆ خالد ڕەحمانی لە تیم ملی لەو نەهاڵان. ئاری ڕەزایی بۆ زاواگان زاوا بۆ مەجلیسی. ئای لە ماڵ و هاوی عادل ناگەنجی دنیا لە ماڵ و هاوی عادل ناگەنجی دنیا ماڵای بوومەوێەوە ما تاکو تەنیا ماڵای بوومەوێەوە ما تاکو تەنیا کەتانە و کەتانە و هەمە کۆی گوڵ کەتانە و کەتانە و هەمە کەی گوڵ ئاگر نەوە باڵاکەی دیڵ ئاگر نەوە باڵاکەی دیڵ. سێوان خانی بۆ بوڵبوڵەکان هەورامان بە تایبەت بۆ مامۆستا عوسمانی هەورامی، ئەمیر سەحرایی بۆ ئەڵماس ڕەزایی بۆ مێمانەکانی، ئەمیر سەحرایی بۆ مامۆستا عوسمانی هەورامی بۆ مامۆستا فەرزادی ئەمینی، ئاغا پوریا شادی خانم بۆ خۆشبەختیاغە بە خەریب و کوزاوە، ئاغا پوریا شادی خانم بۆ خۆشبەختیاغە بە خەریب و کوزاوە، حەسەن جێسەقی تایبەتی بۆ مامۆستا فەرزاد یەمینی پێشکەشی بۆ نەمای کورد موسیقا، کاکە حەیدەر نادری بۆ بنەماڵەی. ئەی حاڵی هەمە عادل دایوارێەوە ئەو حاڵی هەمە عادل دایوارێەوە دابر کوی نەماوە ما کەلارێەوە دابر کوی نەماوە ما کەلارێەوە کەتانە و کەتانە و هەمە ئیرانی کەتانە و کەتانە و هەمە ئیرانی دومێ بابا عیزو یانە ویرانی دومێ بابا عیزو یانە ویرانی. لە تەرەف حەیدەر نادری بۆ بنەماڵەی نادری، حەیدەر نادری بۆ بنەماڵەی نادری، داریوش مێدی بۆ عەلی ڕەزا برای، بۆ سیاوەش برای، بۆ ئامۆزاکانی هەربژی، ئاغا میر دەژنی بۆ بنەماڵەکەی خۆی، بۆ دایک و باوکی، بۆ براکانی، بۆ کاکە شاهین، بۆ کاکە شاهین، بۆ کاکە شاهین، بۆ کاکە نەریمان، کاک پەیام مەجیدی، پەندی ڕازاری بە تایبەت بۆ مامۆستا فەرشاد ئەمینی، کاکە پەیام بۆ مامۆستا فەرشاد ئەمینی پەندی ڕازاری، ئەمین نەژنی بۆ پیرایش قادری، بۆ قادری، بۆ قادری، بۆ قادری، بۆ کاکە عیسای زارعی، ئاغا داریش مێدی بۆ بنەماڵەی حاجی عەتا بەخێر بێن سەرچاو، حەمە خەیات بۆ تەکا ڕایشکەرەکەی کامیاران بۆ بێنامە ڕایشکەر، حەمە خەیات بۆ تەکا ڕایشکەرەکەی کامیاران بۆ بێنام، بۆ برومەند خەیام بۆ تەکە خەیاتەکەی کامیاران بۆ برومەند. پێشکەشە بە مامۆ ئەڵماس باوکی زاوا. بۆ مامۆستا عوسمان هەورامی ئاماشەڵا. تایبەت بۆ کاکە سیروان خۆشەویست ئیسۆ مامۆستا بێنام لە تەرەفی کاکە داریش مێدی بۆ سەلام مێدی بۆ غوڵام ئەفشەنگراف هەربژی حەمە خەیات. بۆ برومەند خەیات برومەند خەیات بۆ حەمە خەیات حەمە خەیات بۆ برومەند برومەند بۆ حەمە خەیات حەمە خەیات بۆ برومەند خەیات برومەند خەیات بۆ حەمە خەیات شەڕە خەیاتە برومەند خەیات بۆ حەمە خەیات بۆ مامۆستا فەرشاد ئەمینی بۆ مامۆستا فەرزاد ئەمینی برومەند خەیات فقط و فقط بۆ زاوا حەمە خەیات بۆ برومەند خەیات حەمە خەیات بۆ خەیاتی هێواخان حەمە خەیات بۆ فەرزادی ئەحمەدی حەمە خەیات بۆ فەرزادی ئەحمەدی حەمە خەیات بۆ ڕامینی شوکری کەیان مەجیدی بۆ کاک فەرزاد ئۆرامی کەیهان کەیان مەجیدی بە تایبەت بۆ بۆ دەنگە خۆشەکەی مامۆستا فەرشاد یەمینی سعید مێردیزادە بۆ خاوەی بۆ سەردا بەکری بۆ مامۆستا عوسمان ئۆرامی. لە تەرەف شیوا خانم بۆ بکوزاوە شیوا خانم بۆ بنەماڵە بکوزاوە بێریوان خانم بۆ بکوزاوە بێریوان خانم بۆ بکوزاوە ئارام بۆ بکوزاوە ئارام بۆ خۆشکەکانی ئارام بۆ بکوزاوە. سیامەک مێدیزادە بێنەم گیان بۆ جێخاڵەکەی مێران مێدیزادە بۆ کاڵماس ڕەزایی بێسە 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 سڕیگە بێنام سڕیگە ئاکەمێ تەکمەنە دواوە خۆشە. کەیان مەجیدی بۆ کاکە بێنام قەمبەری بۆ پەنجە تەڵایی کاک بێنام کەیان مەجیدی بۆ کاکە حەمە ڕەزای ئەمینی لە ئامستردام هۆڵاند هەر بژی مامۆستا بێنام مشکیکە برومان خەیا دەڵێ کاک فەرشاد ئەمینی بە بۆنی تۆ تواو شۆشمەم خۆشەوێ تواو شۆشمە ئەی کاک فەرشاد چاوانی چاوانە برومان خۆشەوی داریوش بێنام گیان مەریوان فێری لیست بوون لیست نەوێ ناتانن ژاواز کرد لە تەرەف دانش بێدی بۆ مامۆستا عوسمانی هەورامی کاک سەلامێنی کاک وڵام کاک سەدا بەختی بەڕێزان دیگتر ئەستۆپمان نییە با شایەکە سەر دەونەوێتەوە فەردان ڕەحمانی بۆ پارسا ڕەحمانی بۆ فەریدون ڕەحمانی فەرزان ڕەحمانی تایبەت بۆ چاوەکان ئەمیر سەحرایی تایبەت بۆ چاوەکان ئەمیر سەحرایی ئارمین فەتاحی بۆ یاسان کوڕەکور بۆ حەسەن جەرسەقی بۆ حسێن مەجەرگی. فەرزاد خانی بۆ بەخەکەی. فەرزاد ئەمینی هەربژی. ئیست مامۆستا بێنە کاکە کاوای یوزی ڕامین گیان پیرۆزبایت پێڵێ کاکە کاوای یوزی بۆ ڕامین خۆشەوی بۆ زاوازەکە بووکەکەی ئەمین سەحرایی بۆ ڕەحیم سەحرایی بۆ کاکە سالار لوتفی بۆ بنەماڵەی سەحرایی هەربژی. فەرید مێدی بۆ بکوزاوە، فەرید مێدی بۆ خۆشبەختی بکوزاوە، فەرید مێدی بۆ بکوزاوە، فەرید مێدی بۆ نازر پارچە فرۆش، بۆ نازر پارچە فرۆش، بۆ بکوزاوە فەرید مەسعود پاڵەدانی، بۆ چاوەگان مێردی محەممەدی، بۆ تیمی موسیقا، بۆ مامۆستا فەرشاد یەمینی، بۆ مەسعود پاڵەدانی، بۆ جەماعەتی پاڵەدان، بۆ بکوزاوە. بێنام بێ سات نەبە هات نەبە. خواهشن بیکەنە سەفی بە گشت بان چاوشاوان گشتی خوێنمە فقط بیکەنە سەفی. سعید مێدیزادە بۆ مامە بایزی بە تایبەت بۆ مامە بایزی. منم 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 بێسە بێنام بێسە بووە کوشتی دایک محەممەد بەکری بۆ محەممەد کوڕی بۆ بەکری بۆ محەممەد بەکری. ئەشکان باڵابەز بۆ تەکە دڵەکەی بۆ نامزەدەکەی بۆ تەکە دڵەکەی ئەشکان بۆ نامزەدەکەی ئەشکان بۆ تەکە دڵەکەی بۆ نامزەدەکەی فقط دانە دانە بڕنەوە دەرەوە. ڕامی شوکری بۆ حەمە خەیات بۆ سعید خەیات و دەستگیرانەکەی بۆ بێنام مستەفایی بۆ مامۆستا فەرشاد ئەمینی بۆ حەمە خەیات بۆ بێوەفاکەی ئەم دنیا بۆ نەوید فەتحی بۆ عەمار مۆلانایی بۆ برومەند خەیات بۆ سازی زارەی بێنام گیان بێنام. بەڕێزان شایەگە خۆش و گەرم و گۆڕە هەر بیکەنەوە یەک چۆپی گەورەیەکن هەر بیکەنەوە یەک چۆپی با نەشێوگی خواهشەن بیکەنە یەک چۆپی هەر بیکەنەوە یەک چۆپی دەستان خۆش بێ حاجی نادر فەتحی بۆ نەسری جەرسەقین بۆ خانمی بۆ نەسیم بۆ کەیوان بۆ مێدی بۆ خانمی بۆ جەماعەت ئەوانە وا شاواشیان ببرنە دەرەوەی تر لە وەسەدا کەسێ نەوێسێ مێدی فەڕۆخزاد بۆ حاجی نادر بۆ نەوید هەربژی. حەمە خەیات بۆ زاوا حەمە خەیات بۆ باوک زاوا حەمە خەیات بۆ تەکا ڕایشکەرەکەی کامیاران بۆ بێنام. بۆ زاوا بۆ زاوا بۆ زاوا بۆ خۆشبەختی زاوا ئامیت فینی ئیشەڵا خۆشبەخت بی بۆ ئامیت فینی ئامیت فینی بۆ زاوا ئامیت فینی بۆ زاوا ئامیت فینی بۆ زاوا سعید بێتی زادە بۆ فارسە خانم بۆ بار خانم بۆ عەلی خانم بەلێ بێنە مەویستە بەلێ بەلێ بۆ ئایناس خانم بە تایبەت بۆ خۆشکە زاکەی مێتی فەڕۆزاد بۆ داریش نادری بۆ ئارش بۆ دانش برای فەردی سارایی بۆ شاران پەیکەری بۆ شاران پەیکەری بۆ شاران پەیکەری زاوا بۆ پیرایش قادری بۆ حەمە خەیات زاوا بۆ پیرایش قادری بۆ حەمە خەیات بۆ دایک و باوکی زاوا بۆ بووکەکەی زاوا بۆ بووکەکەی بۆ دایک و باوکی بۆ کەس و کەسورەی سۆیلی ڕەزایی بۆ مامۆکانی سۆیل ڕەزایی بۆ مامۆکانی نەجی فەڕۆزاد بە تایبەت بۆ حاجی داریوش لە تەرەف فەرزاد خانی بۆ بەخەکەی پاوە فقط فرسا دەمینی هەربژی. کاوە یوزی بۆزاوە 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 کاوە یوزی بۆ پیرزای لە زاوە کاوە یوزی بۆ دایک و باوک زاوە بۆ توامی میوانەکان زاوەوی. ئێستا مامۆستا بێنام لە تەرەفی کاکە حکمت پاڵەنایی دراوێ پەنجازاری بۆ ئاغا متەلب محەممەدی کاکە حکمت بۆ ئاغا متەلب محەممەدی کاکە حکمت بۆ عیسامێتی بۆ عیسامێتی کاکە حکمت بۆ عیسامێتی بۆ متەلب خۆشەویست بۆ ئاغا متەلب محەممەدی کاکە حکمت بۆ ئاغا متەلب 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 هەر بژی. کورە گیان کورە سڵام بۆ لێ بێ. سۆی ڕەزایی بۆ جەماعەت سۆی ڕەزایی بۆ جەماعەت مێردی فەڕۆزاد بۆ حاجی نادر خاڵۆزایی بۆ کوڕەکانی هەرزی کاوە بە تایبەت بۆ حاجی عەتا یوسفی کاوە کاوە یوسفی بۆ بنەماڵەی حاجی عەتا کاوە یوسفی کاوە بۆ سۆیلا بۆ شیوا بۆ پەروانە بۆ بکوزاوە تەکمە نەبەرەوە بەس ماپەڕکێ معین بۆ ئارمی لە قەسر شیرینەوە معین بۆ ئارمی لە قەسر شیرینەوە کاکە یار ئەحمەد کاکە یار ئەحمەد بۆ بوو کوزاوە بۆ شەهید خانم بۆ کاکە ڕماز ڕەزایی بۆ ئاغا تەیمور هەربژی سمایە مێتی بۆ سەلامێتی بۆ ئازادە مێتی سمایە مێتی بۆ سەلامێتی بۆ ئازادە مێتی سرەیا مێتی بۆ سەلامێتی بۆ ئازاد مێتی سرەیا مێتی بۆ سەلامێتی بۆ ئازاد مێتی شالا مێتی بۆ سەلامێتی بۆ ئازاد مێتی شالا مێتی بۆ سەلامێتی بۆ ئازاد مێتی. هەر بژی کاکە مێدی بۆ بنەماڵە کاکە سەلا بۆ کاکە سەلا کاکە مێدی کاکە ژینا بۆ کاکە سەلا خاتو ژینا بۆ کاکە سەلا خاتو ژینا خاتو ژینا بۆ کاکە سەلا لە تەرەف کاکە مێدی بۆ کاکە ئادی بۆ کاکە فەردی بۆ فەرزانە خانم بۆ ژینا خانم بۆ ژینا خانم بۆ ژینا خانم حاجی ئەشرەف سادقی بۆ کاکە حەمید سادقی بۆ پەریا کەریمی بۆ ئارەزوو سادقی کاکە شاهینی یوجی تایبەتی بۆ براکەی بۆ تەکە دڵەکەی بۆ تاقە براکەی بۆ تەکە دڵەکەی شاهین و یوجی بۆ براکەی بۆ تاقە گوڵەکەی هەروە بۆ سعید خەیات لە تەرەف یەرزان ڕەزایی بۆ خۆشکەزاکەی خۆی بۆ نارین بۆ کەوا شوانەکەی بەری بە تایبەت بۆ کەوا شوانەکەی بەری بۆ نارین خانم بۆ نارین خانم بۆ خۆت دیاکۆ مێدی بۆ ئاریە محەمەدی. ئێستا مامۆستا بێنام ئێستا ئەوە سەدە خەڵوەت کرد ئەوە سەدە خەڵوەت گەن گشتی بێتە دەرەوە هیچ کە نەوێت سێدەوە سەدە گشتی بێتە دەرەوە دەست بگرن دەست بگرن بۆڵ فەرکی فەردین بێ دەرەوە فەردین ئادێ بێنە دەرەوە برازا بێنە دەرەوە بەهار خانم ماسا خانم بۆ مەمانی بۆ خالە سالا بۆ کاسەلا بۆ زەنەمووی هەر بژی مەهسا خانم بۆ مەمانی بۆ بابای بۆ ئەلیسا بڕۆ مامۆستا کاک لە تەرەف کاکە کاوە بۆ سوورە گوڵەکەی. هونەرمەندی خۆشەویست مامۆستا فەرزاد ئەمینی سپاس دەکەین. خۆشەویستانم بەرە چۆڵکەن و دەستان خۆش بێت لەسەر داخوازی. هەر خانمێ غەزای نەخواگەتە چی بوا غەزاکەی بخوا خانم گەلە گە ناری نەخواگەتە چی بوا نار بخوا کاکە کاوە بۆ سوورە گوڵەکەی کاوە بۆ سوورە گوڵەکەی ئاغە کاوە بۆ سوورە گوڵەکەی کاکە کاوە بۆ سوورە گوڵەکەی کاکە مێران جڵۆ بەنی ساز بۆ بکوزاوە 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 داریش بێدی بۆ بێکەس خانم بۆ شادا خانم بۆ کاک سەلا بۆ بنەماڵەی بکوزاوە برومان خەیات بۆ زاوا برومان خەیات بۆ ئەلماس ڕەزایی بۆ مامۆستا فەرشاد برومان بۆ شۆشمێ بۆ شۆشمێ بۆ داروبەردەکەی شۆشمێ ئاو هەوای شۆشمێ خۆشە ئەی چۆ بەڕێزان پێنج دقیقەی تر ڕەشبەڵەکە دوای ئەوەشە جیا بنەوە چۆن جێگە نییە ئەمیر سەحرایی بۆ ئەڵماس ڕەزایی بۆ فەرشاد ئەمینی بە تایبەت بۆ مامۆستا فەرشاد ئەمینی سعید مێردیزادە بۆ براژنەکانی. بۆ براژنە لاهێ چیان پێکەین کێ بۆ بچێتە براژن ئەو دیو؟ دێبی خانمەکان بڕنەوە دێو خانمەکان بڕنەوە دێو بژین. ئەمیر سەحرایی بۆ مامۆستا بێنامی قەمبەری بۆ نەوازندە خۆشەویستە بۆ ڕامین عەزیزی. پیاکان ئەودێو ئاغاگەل تەشریف بەنە ئەودێو. لەلانی بنەماڵەی بۆ کوزا برا بەڕێزەکان تکایە تەشریف بۆنە ئەودیو دەستان خۆش بێت برا بەڕێزەکان کولێن تەشریف بۆنە ئەودیو ڕۆشنی مەکە بێنام گیان ئاغاگەل تەشریف بەنە ئەودێو لەلایەن زاوا بۆ مامۆستا فەرشاد یەمینی زاوای زێڕ بۆ مامۆستا فەرشاد لیمۆ خانم و فەوزیە خانم. لەلانی کاکام. لە تەرەف سعید مێتیزادە بە تایبەت بۆ ناسر کەریمی سیروان. ئاواتم. لەلانی کاکە ئێخلاقی خۆشەویست لەگەڵ ئازاری بۆم ئەروس خانمی پێنجشەمەی ئایندە شانزۆن ئەم جەماعەتە بێنۆ دیسان بۆ هانیە خانم دەستگیرانەکەی کاک زانیار بەشی ماڵی ئاوا بێ بۆ هانیە خانم کاک ئێخلاقی خۆشەویست. سعید مێدیزادە سعید مێدیزادە بۆ ناسر کەریمی بۆ خۆشەویستەکەی بۆ نازەنین خانم. کاک ئێخلاق تایبەت بۆ ڕێحان خانم، تایبەت بۆ خەرامان خانم، بۆ مریەم خانم، بۆ لیمۆ، بۆ ماریا ماڵی ئاوێت بژی، بۆ فەوزیە خانم تایبەت. ئازاد مێدی بۆ سالا خانم، بۆ سرەیە خانم، بۆ سرەیە خانم، بۆ ئارەزوو خانم، بۆ ژینا خانم. زانا فەلاحی بۆ کامان، بۆ کادانش، بۆ کاخەبات، بۆ کامان، بۆ کادانش. میوانە خۆشەویستەکان، ئەو ئازیزانەی ئازاد مێدی، ئەو میوانە خۆشەویستانەی کە هەدیەکیانە بۆ بکوزا بچنە ئەو دوو تەحوێڵی بە دەستان خۆش بێ. مامۆستا شاباش بێنە. بەن ئەو دوو، شاباش بەن ئەو دوو چاوە. مامۆستا بێنە، مامۆستا بێنە. مێمانە بەڕێزەکان، مەراسم پاتەختی هەر ئیمڕۆ، مەراسم پاتەختی هەر ئیمڕۆ، هەرکە کادوی دیاریگەت بۆ بکوزاوار ئیمڕۆ تەقدیمی کە لە تەرەف ئازاد مێدی تایبەتی بۆ دایک و باوکی. ئازاد مێدی بۆ دایک و باوکی. فەرزاد ئەحمەدی بۆ دوور وڵات دۆنیە لە فەرزاد ئەحمەدی بۆ دوور وڵات. الله ئازاد مێدی بۆ ئارەزوو خانم. ژی ژی ژی. ئازاد مێدی بۆ ئارەزوو خانم. ناسر پارچە فرۆش. دەی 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 چمانە ڕەشانینا بینا خاچومینا زڵفان گرێدان مینا بینا خاچومینا ئاخم چاڵان و مینا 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 خاچومینا هۆیانۆ کێدان مینا مینا خاچومینا ئاخم چاڵان و مینا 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 خاچومینا هۆیانۆ کێدان مینا مینا خاچومینا. لە تەرەف نازر پارچە فرۆش بۆ پەرویز، نازر بۆ پەرویز، نازر بۆ حەمید، نازر بۆ فەرید، بۆ بکوزاوە داواکار چۆبی بۆ پەرویز. نازر پارچە فرۆش بۆ توا مێمانەکان. نازر پارچە فرۆش بۆ بێنامی سەفایی. نازر پارچە فرۆش بۆ بنەماڵە ڕەزایی. ئیستۆب ئیستۆب ئیستۆب. داریش مێدی بۆ دایکی خۆی، بۆ زانیار، خەسووی، بۆ زانیار، خەزوورەی، بۆ زانیار. باوکی. بۆ تۆ میمانەکان. زانیار شەردەوانی پەنجشەممەی ئایندە تایبەت بۆ هانیە خانم دەستگیرانی کاک زانیار بۆ هانیە خانم ماڵی ئاوا بێت. ژی دە تەرەف دارش مێدی باوەی سناسنامەی مێدی و مێدی زادەس دارش مێدی هەرژی نەریمان دەژنی بۆ شابانوەکەی بۆ ئارەزوو خانم ژی بەتایبەت ژی بۆ ئیسان ژی دارایی بۆ شاو سادقی. مامۆستا بێنام ئارشە بوچکەن بۆ باوە گۆرەی کاک سەدا کاک نوی بڕۆ خەم لەلایەنی شادامان تایبەت بۆ فەرشادە منی بۆ بێنام خەبەری بۆ سیروان سەعدی ماڵیا بێ چاوانە زاوا. زاوا دە تەرەف بۆ زانا مزەفەری ژی بۆ کاک دانش دەی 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 ماشەڵا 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 لەو کراسەرێ لەو گەنجە ناو بێگەنێ ماشەڵا لەو کراسەرێ لەو گەنجە ناو بێگەنێ بەژینی دەڵێکەوێ داواچی سەماوەرێ زانی جاو گوڵاو بکەێ لە خێڵی حەماوەرێ زانی جاو گوڵاو بکەێ لە خێڵی حەماوەرێ با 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 ماشەڵا سایی مێدی زادە بە تایبەت بە تایبەت بۆ براکانی بۆ کاک حەمی مێدی زادە بۆ کاک عەلی مێدی زادە بۆ کاک داری مێدی زادە بە تایبەت بۆ باوکی بۆ کاک نەسروڵای بەڕێز هەرژی. کاکە شەڕیکان سەیوانی بابای لەکوێ چیکە تڵاکە بێنە چاوم سەیوان بابای تڵاکە بێنن و ساحیبەکەیان چێ مامۆستا بێناژین داوای مەشکە بەندەریەکەیان کردیە مەشکە بەندەری بۆم دێ و ئادەی مەشکە بەندەریەکە دێ کورە چاوەکەمی خەم بەری کورە سڵاوە لێ بێ. بۆ مێوانەکانی پاوە بۆ بنەماڵە کاک حەمە غەریبی مرادیان بەخێرێ بۆستان لە شەهین و مناڵەکانی. بەندەریە بەندەری سیە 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 با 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 فەندی ڕەزایی پەنجاگە ڕازانی بۆ خانمەکەی خۆی بۆ شابانوەکەی خۆی بۆ ژاڵە خانم ماڵیەوە فەندی ڕەزایی ماڵیەوە فەندی ڕەزایی بۆ شابانوەکەی خۆی بۆ شابانوەکەی بۆ شابانوەکەی کوڕە دووسێ ڕازانی فەندی ڕەزایی فەندی ڕەزایی فەندی ڕەزایی فەندی ڕەزایی فەندی ڕەزایی بۆ خانمەکەی خۆی بۆ ژاڵە خانم. مامۆستا بێنام زانیار سۆرابی بۆ خۆشەکانی.